کە سوکاری سەربەرزی شەهیدان پێشمەرگە قارەمانەکان کۆمەڵانی خەڵکی کوردستان جەژنی قوربانتان پیرۆز بێت. هیوادارم ئەم جەژنە بە ئارامی و بەخۆشی بەسەر بەرن. لێرەدا بە دەرفەتی دەزانم کە داوای لێبوردن لە ئێوەی خۆشەویست بکەم بۆ ئەو ڕووداوانەی کە لە پیلانگیێڕی هەشتی تەمموزەوە دەستیان پێکرد و بوونەمایی نیگەرانی و ترس و دڵەڵاوشێ لای ئێوەی خۆشەویست. دیارە هەمووتان پرسیاری ئەوەتان لا دروست بووە کە بەندە بۆچی بێدەنگیم هەڵبژارت. لێرەوە دەمەوێت پێتان بڵێم هەرگیز و هەرگیز باوەڕم بە بەکارهێنانی هێز نەبووە و نییە بۆ یەکلاکردنەوەی کێشەی حزبی. پێم وایە هێزی پێشمەرگە و هێز ئەمنیەکان تەنها لە کاتی مەترسی لەسەر هەرێمەکەمان و هاوڵاتیانی کورد دەبێت ڕووی تفەنگەکانیان لە دوژمن بێت. نابێت ڕێگە بدەن نەبەندە و نە هیچ کەسێکی تر لەم هەرێمە بۆ مەرامی شەخصی خۆیان بەکاریان بێنن. دەمەوێت ئەوەش بڵێم کە دام بە خۆداگرتنمان و نەبوونی پەرچەکردارمان تەنها لە پێناو خۆشەویستیمانە بۆ خاک و خەڵکی کوردستان و پاراستنی ئاسایش و ئارامی شاری سلێمانی و هەرێمەکەمان. ئەوەی کە گرنگ بوو خوێن لە لووتی منداڵێکی هەژاری ئەم هەرێمە نەهات لە پێناو یەکلاکردنەوەی کێشەی حزبی ئێمە. لە هەمان کاتدا توانیمان بەو بێدەنگیە ڕێگری بکەین لە لەدبوونی یەکێتیەکەی مامی ڕابەر و کۆچکردوومان. لە ئێستاشدا خۆشحاڵم کە بۆ چارەسەرکردنی کێشەکان ڕێڕەوی حزبی مانگرتۆتە بەر کە تەنها ئەوەش ڕێگە چارە دروست و ڕێپێدراوەکەیە کە ئەویش گەڕانەوەی بۆ ئەنجومی سەرکردایەتی کە لە کۆنگرەدا شەریعەتی وەرگتووە، چونکە ئێمە لە کۆنگرەدا بە هەڵبژاردن هاتووین نەک بە ئینقلاب. لەو پێناوەشدا بەندە بەدڵێکی فراوانەوە لەسەر ڕەزامەندی خۆم بە شێوەیەکی کاتی دەسەڵاتەکانم پێشکەش بە هاوسەرۆکی دووهەم کردووە تا ئەو کاتەی پەیڕەوی ناوخۆی حزبەکەمان هەموار دەکرێتەوە. ئەمەش وەک ڕێگە چارەیەک بۆ ڕێگریکردن لەو خوێنبەربوونەی کە لە ئارادا بوو. لە هەمان کاتدا تاکەمەرجم بوو ئەمەش پێکێنانی لیژنەیەکە لە مەکتەبی سیاسی بۆ لێکۆڵینەوە و بە دواداچوونی هەموو ئەو تۆمەت و پروپاگەندە بێ بنەمایانەی لە هەندێک میدیا و سۆسیال میدیا بۆ چاواشەکردن بڵاوکراونەتەوە. لە دواییشدا ئەنجامەکانی بۆ ئەنجومی سەرکردایەتی و ڕایگشتی بڵاو بکرێتەوە. هاوکات بە دڵگرانیەوە لە سۆنگەی ئەم پێشاتە نوێیانەی ناو حیزبەکەم لە بەرپرسیارەتی سەرۆکی هاوپەیمانی کوردستان دەکشێمەوە و بەرپرسیارەتیەکەی بە هاوسەرۆک و ئەنجومی سەرکردایەتی دەسپێرم. ئەندامان و لایەنگرانی دڵسۆزی یەکێتی نیشتمانی کوردستان، سوپاسی یەک بەیەکتان دەکەم بۆ دەربڕین و نیشاندانی ئەو پشتیوانیە گەورەیە بۆ بەندە لە ڕۆژانی ڕابردوودا. دووپاتی دەکەمەوە کە یەکێتی لای من لە هەموو پلەوپۆستێک گەورەترە و دڵنیاش بن کە لە جێ ئەو متمانەیە دەبم کە پێتان بەخشیوم و بە تەنیا بە جێتان ناهێڵم. هەموو توانای خۆم دەخەمە گەڕ بۆ پاراستنی ناوماڵی یەکێتی و بەردەوام دەبم لە هەڵوێستە نەگۆڕەکانم بۆ شێوازی حکومڕانی لە هەرێمی کوردستان و بەسەروەریکردنی یاسا و ڕێگریکردن لە تاگڕەوی سیاسی و ئەجەندا ئیقلیمیەکان. دووپاتشی دەکەینەوە پشتیوانی هەموو کارێکی چاکسازی و پاکسازی دەکەین وەک چۆن لە ڕابردوودا هەموو هەوڵێکمان خستەگەر بۆ دابینکردنی موچەی موچەخۆران و کۆتایی هێنان بە لێبڕینی موچە لە داهاتوشدا کار بۆ باشترکردنی گوزەرانی هاوڵاتیان دەکەین و پشتیوانی لەو هەوڵانەش دەکەین کە بۆ ڕێگەگرتن لە قاچاقچێتی سنوورەکان لە ئارادان. لە کۆتاییدا ئامۆژگاری هەواڵەکانم دەکەم کە بۆ پاراستنی ناو ناوبانگی حیزبەکەمان و سەقامگیری هەرێمەکەمان تاکە ڕێگەی حەکیمانە بۆ چارەسەرکردنی کێشەکان پەنابردنە بۆ وت و وێژ و گفتوگۆ لە ناو ئەنجومی سەرکردایەتی. هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن.